حەوتەمی خولی یانە نایابەکانی کوردستان، هەندرێن میوانداری برایەتی پێشەنگی کرد. یاریەکە بە فیکەی ناوبژیوان ساسان عومەر دەستی پێکرد و هەردوویانە لە ئاستەوە لە یەکتر نزیک بوون، هێرشەکانیان ئاڵوگۆڕ دەکرد. لە خولەکی 25 ئامانج ئەکرەم بە لێدانی سەر گۆڵی یەکەمی هەندرێنی تۆمار کرد. لە دوای گۆڵەکە برایەتی لە دوو دەرفەت نزیک بوو ئەنجامەکە یەکسان بکاتەوە، بەڵام نیوەی یەکەم بەم تاکە گۆڵە بە کۆتایی هات. لە نیوەی دووەم برایەتی زیاد هاتە پێشەوە، بە مەبەستی گۆڵی یەکسانی، بەڵام بۆشایی لە هێڵی بەرگری دروست بوو، ئەمە وایکرد هەندرێن گۆڵی دووەمیش لە ڕێگای ئامانج ئەکرەمەوە زیاد بکات، دوای ئەوەی لە خولەکی 56 عامڕ فازڵ تۆپێکی زێڕینی پێیدا. برایەتی هەرچەندە لە گۆڵی هندرێنەوە نزیک بوو، بەڵام بەربەستی بەرگری ئەو یانەیەی پێنەشکێندرا تاوەکو بە گۆڵ بگات، هەندرێنیش بە هێرشی هەڵگەڕاوە، زۆرترین مەترسی لەسەر گۆڵی میوان هەبوو، سەرەنجام هەندرێن یارییەکەی بردەوە. سوپاس بۆ خوا ئەمڕۆ توانیمان لە یاریگای خۆمان بە ئاست و ئەنجام یارییەکی باش ئەنجام بدەین و سێ خاڵ یارییەکە بەدەست بێنین، ان شاء اللە ئەم بردنەوەیە دەبێتە دافعێک بۆ یارییەکانی داهاتوو، ئێستا هەرچەندە لە پلەی یەکەمی ڕیزبەندین بەڵام ان شاء اللە ئەوە دەکەین لەو ڕیزبەندەدا بەردەوام بین و لە ئاستە باشەکانمان بە پشتیوانی خوای گەورە و یاریزانان جود و یاریزانەکانمان. دیاریشە ئێمە یانی یاریزان هونەر ئەحمەد و یاریزان بەمۆ غەریب و گۆڵپارێزی سەرەکی تیپەکەمان هەورەمان ڕزگار ئەم سێ یاریزانە بەهۆی پێکانەوە نەیانتوانی بەشداری لەگەڵ تیپەکە بکەن هۆ ئەوەش هۆکارێک بوو لەو هۆکارانەی کە تووشی شکست بووین بەڵام با گشتی تیپەکە ئێمە ئاستێکی خراپی پێشکەش کرد لە ئاستی خۆی نەبوو ینی ئەم دۆڕانە بۆ ئێمە تۆزێک گۆچۆی گوتی دوای خستین ئەگەر بات بە سەرکەوتنمان تۆمار بکرد بە خواستن هەفتەی داهاتوش دادەنیشین بەڵام ئینشاءاللە لە یاریەکانی داهاتوو دەتوانین دوو یاریمان لەسەر یەک کۆتایاری قۆناغی یەکەم لەگەڵ نەورۆز لە یاریگای خۆمانە و یەکەم یاری قۆناغی دووەمیش لەگەڵ شێروانە لە یاریگای خۆمانە ئەگەر بتانین ئەنجامی باشتر بەدەست بێنین ئینشاءاللە دەگەڕێینەوە پیشەنگ و بەم ئەنجامە هەندرێن بووە خاوەنی 13 خاڵ و هاتەوە خانەی یەکەم، برایەتیش بە برایەتیشی بە جیاوازی گۆڵ ناردەوە پلەی دووەم. هەندرێن لەم وەرزە جیاواز بە دیار دەکەوێت. لە نێو یاریگای خۆی سەرکەوتنێکی تری نووسیەوە و بە بردنەوەی لە برایەتی پێشەنگی لەو یانەیە وەرگرتەوە. حوسێن محەمەد کەناڵی پەیام، هەولێر.